لە مامۆستایانی ناڕەزا لە بەردەم پەروەردەی ڕۆژهەڵات لە شاری سلێمانی کۆبوونەوەیەکیان ساز کرد. لەو کۆبوونەوەدا بەیاننامەیەکیان ئاڕاستەی حکومەت و لایەنە پەیوەندیدارەکان کرد بە مەبەستی چاککردنی بار و گوزەرانی مامۆستایان بۆ ساڵی نوێی خوێندن، بە تایبەتی لە ئێستادا مامۆستایان بە بارودۆخێکی خراپدا تێدەپەڕن و خواست و داواکاریەکانیان وەلا خراوە و ئاوڕیان لێ نادرێتەوە. لای هەمووان ئاشکرایە کە سەرەڕای کەڵەکەبوونی دەیان قەیرانی درێژخایەن لە کەرتی پەروەردەدا، دەسەڵات 2 ساڵە بە بڕین و دواخستنی مووچەی مامۆستایان و فەرمانبەران بە ڕێکارێکی نایاسایی و ناڕەوا و بە پاساوی دابەزینی نرخی نەوت، قەیرانێکی گەورەی تری بۆ کەرتی پەروەردە خوڵقاندووە و بەو هۆیەشەوە ژیان و گوزەرانی مامۆستایان گەیشتۆتە ئاقارێکی زۆر خراپ. ئەمە لە کاتێکدایە کە مامۆستایان بە درێژایی ساڵی ڕابردوو زۆر ڕێوشوێنی یاسایی و مەدەنیانەیان گرتە بەر بۆ دەستەبەرکردنی مافەکانیان. مامۆستایانی ناڕەزا لە ڕێگەی هەستکردن بە بەرپرسیارێتی نیشتیمانی و نەتەوایەتی و دڵسۆزییان بۆ خوێندکاران و پرۆسەی خوێندن، لەگەڵ دەستپێکی ساڵی نوێی خوێندندا جارێکی تر داواکارییە ڕەواکانیان دەخەنە بەردەم دەسەڵاتداران و داواکارن وەڵامی ئەرێنییان بدەنەوە، ئەویش بە دەرهێنانی وەزارەتی پەروەردە لە سیستەمی نیوموچە و گێڕانەوەی تەواوی شایستە دارایەکان بۆ مامۆستایان. سەبارەت بە ئەم بەیاننامەی ئەمڕۆی مامۆستایانی ناڕازی کوردستان، ئێمە لە بەیاننامەکەدا جارێکی تر داواکاریە ڕەواکانی مامۆستایانمان خستۆتە ڕوو و داوامان کردووە کە دەسەڵات چیتر موماتەڵە نەکات لە جێبەجێکردنی داواکاریەکانی مامۆستایان و چی زووە بە وەڵامی ئەرێنی داواکاریەکانمان بداتەوە، ئەگەر نا ئێمە وەکو دیاریمان کردووە سەرجەم بژاردەکان لەبەر دەمی مامۆستایانی ناڕازی کوردستان کراوەیە و بایکۆتی سەرتاسەری و شاملی ئەم ساڵی خوێندن یەکێکە لە ئەگەرەکان و گەر دەسەڵات ناچارمان بکات دەست بەو بژاردەیەش ئەبەین. لەگەڵ ئەگەری هەر وەڵامێکی نەرێنی لەلایەن دەسەڵاتدارانەوە، مامۆستایانی ناڕەزا بڕیاریان دا بەردەوام بن لە هەڵوێستەکانیان و جارێکی تر لە 17 ی نۆی 2016 بە چالاکیی گەورەتر دەستپێبکەنەوە بە فشارە یاسایی و مەدەنیەکانیان. لەم چوارچێوەشدا سەرجەم ئەگەرەکان لە بەردەمیانا کراوەیە و ئۆباڵی هەر پێشهاتێکی نەخوازراو کە ڕووبەڕووی کەرتی پەروەردە دەبێتەوە دەکەوێتە ئەستۆی دەسەڵاتداران. شاخەوان عەبدوڵڵا، بادینان سات، سلێمانی.